وەزارەتی تەعاون کارودا بنکردنی کۆمەڵایەتی ڕێژیم ڕاگەیاند کە مامناوەندی نرخی خواردەمەنی و کەلوپەلە سەرەتاییەکان نزیکەی 183 بەرز بۆتە و گەیشتۆتە سەروی ئاستی قەیرانی داراییەوە. گروپەکانی هەشتی شەعبەی لە نوێترین هەڕەشەکانیدا ڕایانگەیاندووە کە ئەگەر هێزەکانی ئەمریکا تا کۆتایی ئەمساڵ عێراق بەجێنەهێڵن بە توندترین شێوە دەیانکەنە ئامانج. داواکاری گشتی ڕێژیم لە شاری بوشرویە باسی لە داخستنی کەمپێکی گەشتیاری کرد لەو شارە بەهۆی بەڕێوچوونی ڕێوڕەسمی تێکەڵاوی ژن و پیاوان. دو ڕۆژ پاش ڕۆژی خوێندکاران، ڕاگەیەندراوەکان لە تۆڕە کۆمەڵایەتیەکان باسیان لە هەڕەشە و گاڵتەپێکردنی خوێندکارانی ڕەخنەگر لەلایەن ئیبراهیمی ڕەیسی، سەرۆک کۆماری ڕێژیم لە مەراسمی تایبەتی خوێندکاران لە زانکۆی پیشەیی شەریف کرد. Thank you.